پاشان دێتە سەر ئایەتەکەی تر ئەفەرموێ، ان فرعون علا فی الارض وجعل اهلها شیعا یستضعف طائفە منهم یذبح ابناءهم ویستحیی نساءهم انه کان من المفسدین. سەیری ئەم صیفەتانەی کە. ان فرعون علا یەعنی علا وسیطر وتجبر وتکبر بەو صیفەتانەی فیرعەونێتیەکەی خۆی، جوملەکەش مەعتوفە لەسەر جوملەی پێشتری، ان فرعون علا فی الارض وجعل اهلها شیعا یستضعف طائفە منهم یذبح ابناءهم ویستحیی نساءهم انه کان من المفسدین. ئەمانەی بەنو ئیسرائیل بە تایبەت باسەکە. یەکەمین جار ئەفەرمێ علا فی الارض ئەمە خۆی بەڕاستی مەفسەدەیەکی زۆر گەورەیە. زۆر گەورەیە ئینسانێک لە خۆی ئەوەندە بایی ببێ وا خۆی بە گەورە نیشان بدا علو ئەو علوەش کە خوای گەورە فەرمێ تلک الجنة باسی بەهەشتەکە فەرمێ بۆ کێیە للذین لا یریدون علوا فی الارض ولا فسادا ئەو علوەی لەگەڵ فەساد هێناوەتەوە کە بریتیە لە لوتبەرزی و تەکەبور و تەجەبور و ئەوانە ئەم ئینسانە خۆی کە وەکو هەموو ئینسانەکانی تر وایە و کە بۆ بووە مەسئولێکی گەورەی وڵاتەکە هەستی مەسئولیەتی پێویستە وا تیابێ کە کۆڵی لە هەمووان قورسترە نەک ئەوەندە لوت بەرز بێ و بەم تەسەڕوفاتانە بەم ئەسبابانە کە یەکێکە لە سیمای فیرعەونی حوکمی وڵاتەکە بکا. ئەوە فیرعەونە و فیرعەونۆچکەیەکە ئێستا ئەبینی بەم شێوەیە خوای پەروەردگار لێی قبوڵ ناکا. لە باسی فیرعەونیشا یەکەمین خاڵ کە باسەکە باسی فیرعەون خۆیەکە. یەکەمین خاڵێک کە لەمەوە فێرەبین ئەوەیە کە مادام فیرعەون هەیە لە وڵاتان حوکم بکا، هەر وجودی فیرعەون لەسەر دەسەڵات پێویستە ئینسانی موسڵمان بۆی ببێ بە پاڵنەرێکی دەعوە و جیهادەکە بۆ ئەوەی واقیعەکە بگۆڕێ. چونکە خوای پەروەردگار دەسەڵات ئەبێ بدرێتە دەست کەسێک کە تەقوای خوای تیا ڕعایەتەکا، بدرێتە دەست کەسێک کە پەیامی خوایی تیا تەتبیقەکا و دادی شەریعەتی ئیسلام لەناو خەڵکەکەیا بڵاوەکات و یەکسان تەماشایانەکا و هەریەکەش خاوەن مافە مافی خۆیان ئەداتێ. ئایا فیرعەونی ئەم وڵاتانەی لە وڵاتی موسڵمانانا بوون بە دەسەڵاتدار سیفەتی فیرعەونیان هەیە یا سیفەتی سەیدونا داود علی نبینا و علیە الصلوة والسلام کە هەم پێغەمبەرێکیش بوو هەم مەلیکیش بوو هەروەها سەیدنا سولەیمان سەلامی خوایان لێ. بەنو ئیسرائیل پێشتر زەلیل و ملکەچ بوون و ئامادە نەبوون، هەروەکو زۆر لە قەومی ئێمە ئێستا ئامادە نەبوون زەریبەی زەلیلیەکە بدەن، زەریبەی بەرەو ئازادی بدەن، بۆیە زەریبەی زەلیلیەکەیان لەسەر قورستر بوو. ئەو کەسانەی کە باجی ڕێگای ئازادیخوازی ئەدەن و لەخۆ ئەبورێن، بە پشوودرێژی، بە تەحەمولێکی باش، ئەو ڕێگای خەباتە قۆناغ بە قۆناغ ئەبڕن و بەرەو ئامانجەکانیان لە دارولئیسلامە نزیک ئەبنەوە و خۆیان لەبەر ئەو هەموو بەربەست و هەڵدێر و کەندەڵانە ئەگرن، لەبەر ئەو هەموو ئەشکەنجە و ئازار و تین و فشارە ئەگرن، هەر ئەگەنە جێ مادام پشتیان بە خوای پەروەردگار بەستووە و دڵنیاشن لەوە، وما النصر الا من عند اللە، سەرکەوتنەکەش لەلایەن خوای پەروەردگارەوە دێ. ئەو کەسانەی ئاوا دڵنیان و پشتیان بە خوای گەورە بەستووە، خوای گەورە ئیهمالیان ناکا. هەروەکو چۆن بەنو ئیسرائیل لە سەرەتا ئەو هەموو زەریبەیان دا لە پێناوی وجودی خۆیانە، لە پێناوی ژیانێکی حەیوانیە، ولتجدنهم احرص الناس علی حیاة، ئەبینی سوورترین کەسن لەسەر ژیان، جا حەیات لێرە نەکیرەیە یەعنی هەر ژیانێک بێ، ژیانێکی حەیوانی، ژیانێکی سەگ، هەرچی زەلیلیەک بێ، ئەڵێ بەس نەمرین، بەس نەکوژرێین، هەر بژین، بەس بمێنین، بەس تووشی ناڕەحەتی و ئەشکەنجە و زیندان نەبین. وە خوای پەروەردگار باسی بەنو ئیسرائیل ئەکا کە ئەو کاتەی ئیستعدادیان نەبوو زەریبەی خەبات و جیهادەکە بدەن زەریبەی زەلیلیەکەیان چەندین بەرابەر ئەدا بەڵام کە گۆڕان و وردە وردە ئیرادەیان بە قوەت بوو کە لەناو نەفسی خۆیانا یەکەکان و تاکەکان گۆڕان بەپێی ان اللە لا یغیر ما بقوم حتی یغیروا ما بانفسهم ئنجا وردە وردە خۆیان کرد بە کۆمەڵێکی عەقائیدی ئیمانداری شوێنکەوتووی وەحی، شوێنکەوتووی ئەم پێشەوا عەزیزە، نەفسی خۆیان گۆڕی، کۆمەڵگەکەی خۆیان گۆڕی، توانیشیان دوای ئەوە واقیعەکەش بگۆڕن و خوای پەروەردگاریش ئەو هەموو ئیمکانیەتەی خستە بەردەستی ئەوان. ئەم فرعون علا فی الارض، ئەمە یەکێکە لە گەورەترین فەساد کە دروستی کردووە کە بریتیە لەو علو لە ئەرزا، هەروەکو ئیشارەتم پێدا ئەو شوێنانە هەمووی. ئەم فیرعەونە کە ناوی ڕەعەمسیسی دووەمە و. مەلیکی سێیەمی ئەو عایلەی خۆیانە کە کۆمەڵە مەلیکێک، کۆمەڵە فیرعەونێک حوکمی میسریان بە درژایی تاریخ کردووە، ئەمە لە خانەوادەیەکیانە 19 مەلیکیان هەیە، ئەمە سێیەمیانە. ئەمە کە فەراعینەن بڵێ. و ئەمەش زۆر دڵڕەق و دڕندە و پیاوکوژ و خراپەکار و دیارە کە خۆشی لە شوێنی خوای پەروەردگار داناوە کە ئەشزانێ نە ئولوهیەت و نە ڕبوبیەتەکە شایەنی ئەوە نیە کە بۆ ئەم تەقدیم بکرێ. ئەم تاغوتە گەورەیە کە حوکمی ئەو وڵاتە زۆرانەیە کرد کە وت و وەک وتم 36 ولایەت بوو هەمووی خەڵکی دڵڕەقی لەسەر دانا. ئەمە وجعل اهلها شیعا خەڵکەکەی کردبوو بە پۆل پۆل فرق تسد وەکو ئیستعمار لەوانەوە فێر بووبوو لە فیرعەونەوە هێنابووی و و لەناو ئوممەتان و میللەتانە ئەمەیان کرد بە ڕێسایەک و ئێستاش لەناو موسڵمانانە هەر بە هەمان شێوە تاغوتانی سەر حوکم هەروا لە موسڵمانانە کەن و جار بۆ جاریش تەفرەقەیان زۆرتر ئەخەنە بەینەوە ئەمە کۆمەڵە و بزوتنەوەیە و ئەوە مەدخەلیە و بزوتنەوەی ئیسلامیە و ئەمە سۆفیە و ئەمە فەتحوڵا گولەنە و ئەمە نورە و ئەمە کەسی سەربەخۆیە و ئەمە دانیشتوە و هەریەکە لە بابەتێک و ئینجا تاغوتانی سەر حوکمیش محاوەلەش ئەکەن دەست تێوەرەدەن لە ناو هەر یەکێک لەم جەماعەتانەیا بۆی بیکەن بە خەت و باڵ و دوای ئیستعدادیان هەبێت جیایان کەنەوە پارە و خزمەتکاریان بکەن و هەتا ئەوەندەی تر کۆمەڵە موسڵمانەکە دابڕ دابڕەکەن و ئەگەر ئەو نەتیجەیە کە خەڵکەکە وا لێکەن ئەیکەن بە شیع واتە تائیفە و جەماعاتێک کە یەکتری ناخوێننەوە. مەفسەدەی گەورەی ئەم کابرایە یەکەم ئەم لوتبەرزیەیە، ئەم تەکەبەڕە و تەجەبەرەیە، دووهەمیان ئەمەیە کە خەڵکەکەی کردووە بە چەندین تیپی جیاوازەوە، بە کۆمەڵی جیاوازەوە و دەستی تێوەرداون و هەریەکەشیان تەبعەن لەم لا ئەوەی کە بە قسەی ناکا بە زەخت و زۆر، ئەوی تریان کە تۆزێک لەگەڵی ئەڕوا بە پارە، بە زێڕ و زیو یا بە زۆر، ئیمکانیاتە بە چەواشەکاری خەڵکەکەشی بە هەڵخەڵەتاندن، جەمال عەبدولناسر سەید قوتبی ئیعدام کردبوو کەچی چووە سەر قەبری ئیمام بەننا ڕەحمەتی خوای لێ بێ فاتیحای بۆ خوێند بۆ ئەوەی کۆمەڵی ناو ئیخوان لەتوپەت کا و باڵی تریان لێ دروست کا. لەو کاتەی کە ئیمامی هوضەیبی ڕەحمەتی خوای لێ بێ لە سجنی ئەوا بوو لەگەڵ هەموو قیاداتی ئیخوان، لەو کاتەیا حەسەن باقوری، محەمەد حەسەن باقوری گرتبووە لای خۆی و کە حەسەن، محەمەد حەسەن باقوری یەکێک بوو لەوانەی کە لەگەڵ ئیمام بەنایە بوون ڕەحمەتی خوای لێ بێ، بەڵام وەکوو بەلعەمی کوڕی باعورا ئەویش ڕۆیشتە لای فیرعەونی میسر جەمال عەبدولناسر و دژ بە ئیخوان و فەتواشی دا وتی گرتنیان حەڵاڵە و موسادەرە کردنی سامانیشیان حەڵاڵە سبحان اللە. ئیجرامی ئەم فیرعەونە ئەوەیە کە دوای ئەوەی ئەم تەفرەقەی خستۆتە ناو خەڵکێکەوە ئەم جارە یستضعف طائفە منهم بەنو ئیسرائیلیەکانی گرتووە و زۆرتر ئەیان چەوسێنێتەوە و لە هەموویان زیاتر چەوسانەوەی بەسەر ئەمانەیا هێناوە جۆری چەوسانەکانیش باسەکا خوای گەورە فەرمێ یذبح ابناءهم یذبح کە فعلی مضارعە و تشدیدی تیایە شەدە لەسەر باءەکەی یذبح ئەم ذبح کە تەشدید لە فعلەکەیا بوو تەشدیدە لە عەمەلەکەش وەکو خوای گەورە لە باسی چیرۆکی سەیدنا یوسف علی نبینا و علیە الصلوة والسلام ئەفەرموێ وغلقت الابواب وقالت هیت لک وغلقت خۆی غلقت هەر دەرگا داخستنەکەیە بەڵام وغلقت یعنی زۆر محکەم دایخست بۆی نەکرێت لە باسی سەیدنا ئیبراهیم علی نبینا و علیە الصلوة والسلام ئەفەرموێ وقالوا حرقوه وانصروا آلهتکم حرقوه یەعنی زۆر بە تەواوی بیسوتێنن کوڵوکۆی دابمرێ و ببێ بە سوتوو بۆ ئەوەی ئەو حیقدەی خۆیان کە بەرامبەریان هەیەتی و پاشان هیچ ئومێدێکیش نەبێ لەوەی کە چاک بێتەوە زیندوو بێتەوە یا بێتەوە دیسان بۆ سەر بانگەواز و بەلاغەکەی. ئەم تاغوتەش فەرمانی داوە خۆی طبعا یذبح فعلەکە فاعل مضارع والفاعل ضمیر مستتر تقدیره هو ئەگەڕێتەوە بۆ فرعون خۆی بەڵام بە تەئکید خۆ خۆی نەیگرتوون و چەقۆ بە ملیانا بێنێ فەرمانی دەرکردووە وەکو هەموو تاغوتێکی تر کە لە عاستی خۆیەوە فەرمانێک دەرەکا و جوندیەکانی هەموو سەمع و تاعەی بۆ دەربڕن وەکو عبودیەتێک بۆ ئەو ئەو فەرمانە ناحەقانەی بۆ جێبەجێ ئەکەن کە لە شوێنی عبودیەتی خوای پەروەردگاریشە. خوای گەورە فەرمانی داوە کە حەیوان سەر ببڕرێ بۆ قوربانی ئەمانە ئەڕۆن خەڵک سەرەبڕن خەڵک ئەکوژن لە پێناوی ڕازی کردنی ئەو خوایەیانە کە ئێستا لە کوردستانیش خوای وا دانراوە و حاکمە و حوکمەکە. خوای زۆریش هەیە لەوانەی لەسەر دەسەڵاتن لە ڕیاسەت لە پەرلەمان لە حکومەت لە مخابرات لە دژە تیرۆر لە ئەمن لە ئاسایش لە شوێنەکانی تر یان جیهازی پاراستن دەزگای زانیاری هەموو تاغوتەکانی تر لەوێ هەموویان سەیری ئەو خەڵکانەی تر وەکو تولە و تانجی چۆن کەوتونەتە بەردەستیان و کەرتەنانێکیان بۆ فڕێدەن لە پارەی ئەو هەموو نەوتە. بۆی ڕازیان کەن بۆی بیان کەن بە جەلاد و بڕۆ خەڵک بکوژە. ئەم جەلادانەش ئاوا بوون لە دەوروبەری فیرعەون. یذبح ابناءهم. بە تایبەتیش تەبعەن گومانی تیا نیە کە نێرینەکانیانی ئەکوشت. بۆچی ئەیکوشتن؟ هەندێک لە ئەهلی تەفسیر بۆ ئەوە ڕۆیشتوون کە ئەم تاغوتە خەوێکی بینیوە لە خەویا مناڵێکی بینیوە یا حادیسەیەکی بینیوە ئاگرێکی بینیوە هاتووە بەرەو تەخت و تاراجی خۆی و سووتاندوێتی ئەهلی تەفسیر بۆیان لێک داوەتەوە ئەهلی تەفسیری خەونەکە وتویانە یەکێ لە بەنو ئیسرائیلەکان لە دایک ئەبێت کە تەخت و تاراجی تۆی لەسەر دەست دەبێت لەبەرئەوە بڕیاری کوشتنی کوڕەکانیان ئەدەن. ئەمە تەبعەن گەلۆری فیرعەون ئەگەیەنێ چونکە ئەگەر ڕاست بێ خەوەکەت و بێتە دی تۆ بشیان کوژی یەکێ هەر دەرەچێ لەوەی کە خوای پەروەردگار ئیرادەی وابێ کە تەخت و تاراجی تۆ لەسەر دەستی ئەو ئەڕمێ. ئەگەر خەونیشە و مجەڕەد خەون و خەیاڵات و شتێکی ئەضغاث و ئەحلامە پشێوی خەونە، کوشتنیان هیچ موبەڕیرێکی نیە کە ئەو هەموو خەڵکە بکوژێ لە پێناوی خەوێکا کە خەوەکەش مەرج نیە بێتە دی. تەفسیرێکی تری ئەم کوشتنە سەبەب و موبەڕیری ئەم کوشتنە ئەوەیە کە بەنو ئیسرائیل بە تەبیعەتی حاڵی خۆیان کە کوڕی پێغەمبەران و ئەهلی وەحی بوون و کتابی ئاسمانی خۆیان هەبووە هەروەکو چۆن ئێستای ئێمە لەناو کوردستانا لە بەینی ئەو عەلمانیەتە زۆرەیا دید و تێڕوانینی فەلسەفی خۆمان بە قل هو اللە احد هەیە، دید و تێڕوانینی بەرنامەی سیاسیمان بۆ خۆمان هەیە کە دروستکردنی دارالاسلامە، قیەمی کۆمەڵایەتی خۆمان هەیە کە داب و دەستوری کۆمەڵایەتیمانە و لە شین و شادی و لە موناسەبەکانی ترمانا بە دەنگ یەکترەوە دێین، لە ڕێسای خێزان و بنەماکانی ڕەوشت و هەروا لە چۆنێتی ئیشکردن و چۆنێتی برایەتی دینی و پێکەوەنانی کۆمەڵکاری عەقائیدی و گۆڕانکاری ناو کۆمەڵگەکە و هەروەها ئەو شتانەی تر، بەنو ئیسرائیلیش بە تەئکید خاوەنی پەیامی خۆیان بوون، ئەوەی کە مابوو بە مونحەریفیش مابێ هەر لەسەری بوون، چونکە مەعروفیشە جوولەکە لە هەر شوێنێکی وجوودا بووبن لە دونیایا گەڕەکی خۆیان هەبووە، سیما و سیفەتی خۆیان هەبووە، جلوبەرگی خۆیان، بزاوت و هەڵوێستی خۆیان، قیەمی کۆمەڵایەتی خۆیان، داب و نەریتی خۆیان هەر بووە و پاراستوویان. دیارە فیرعەونیش لەمانە ترساوە کە زۆر بوون، بە تایبەتی کە ئیتر ناوچەی پایتەختەکە زیاتر ئەگرنەوە لە عەین شەمس، مەترسی لەسەر دەسەڵاتیان یا ئەو ترسی بۆ لێ نیشتووە کە مەترسی لەسەری دروست دەبێ و لەبەرئەوە ئەم ڕێگا جەهەنەمیەی دۆزیوەتەوە بە کوشتنی کوڕەکانیان، نێرینەکانیان بکوژرێن و مێینەکانیان واز لێ بێنێ. بە تاکید چونکە ئەو کاتە مێینەکانیان ئەرکێکی قورسترە بن بەسەر یەکتریەوە. نێرینەکان ئەکوژرێن، ئەم نێرینانە ئنجا کەس نامێنێ ئەوان کەسابەت بۆ ئەوان بکەن. زوڕێتیان زیاد ناکەن. لە مەدای 40 ساڵا ئەو هەموو کوڕە بکوژرێ، ئنجا ئەو هەموو جیلێک لەم ژنانە دیسان پێگا. کە تواناشیان نابێ ئنجا زوڕیەتیان زیاد ناکا، ئەمە بەڕاستی خوتەیەکی زۆر جەهەنەمی خراپە بۆی کە نەسلیان ببڕێ. سەدام حوسەینیش وای لە عەشیرەتی بەرزان کرد. 7000 پیاوی گرتن بۆ ئەوەی وەکو خۆی ئەیوت ژنەکانیان لەسەر جادە خۆیان بفرۆشن. بەڵام سەدامیش ڕۆیشت و لەعنەتی خوای لێبێ بە کافری و مولحیدی ڕۆیشت و عەشیرەتی بەرزانیش مانەوە وەکو خۆیان هەر وەکو تاریخ و هەڵبەتە دڵخۆشیشین بە پیاوچاکان و ئەهلی ئیسلام لە ناو عەشیرەتەکەیان. پاشان ئەم تاغوتە یذبح ابناءهم ئەم ئەمرەی دەرکردوە و ئەیانکوژێ. دوایەوە ئەفەرمێ یستحیی نساءهم ژنەکانیشان ئەهێڵێتەوە. ئەمەش بۆ خۆی ئەوەندەی تر کۆڵیان قورسەکە بەم شێوەیە ئەبینین وجودی فرعەون بۆ خۆی موبەڕیرێکە بۆ ئەوەی کە فیرعەونی وڵاتی ئێمەش کە هەیە ئێستا موبەڕیرێکە بۆ ئەوەی کە هەوڵ بدەین بۆ گۆڕانکاری. نابێ لە وڵاتی ئێمەشا فیرعەونێ حوکم کا. ئەبێ یەکێک حوکم کا وەکو سەیدنا موسا شوێن وەحی کەوتبێ یان ئەوانەی کە لە دوای سەیدنا موسا هاتوون و شوێن وەحی کەوتوون. وە پێویستیشە ئەو وڵاتەی ئێمەش بە هەمان شێوە ئەو دارالکوفرەی دروستی کردووە پێویستە ببێتەوە بە دارالاسلام. و ئەو طوغیان و ئەو طاغوتەی کە حوکمەکە طاغوتی سەرۆک خۆی و پەرلەمان بێ و یا دەستور بێ و یا شەریعەت و ئەحکامەکانیان بێ کە لە مەحکەمەکانا بەسەر خەڵکیا ئەچەسپێنن پێویستە هەمووی بگۆڕدرێت لە ڕیشەوە بۆ عەقیدە و عیبادەت و شەریعەت و ئەحکامێکی پاک و محەڕەماتی ئیسلام بهێنرێتەوە بەرچاوی خەڵکە کە خەڵک بزانێ چی حەڵاڵ و چی حەرامە ئەوەش بە کۆمەڵێک خەڵکی عەقائیدی ئەکرێ ئەگەرچی مستضعفن ئێستا بەڵام ئەم چیرۆکە بۆ ئێوەیە بۆی بزانن ئەو مستضعفانە ئەگەر ڕاست پشتیان بە خوای پەروەردگار بەست خوای گەورە ئەم نیعمەتەیان پێ ئەبەخشێ کە لە ئایەتەکەی دوای ئەوە باسی ئەکات.